جارێکی تر پردە ڕووخاوەکەی ناحیەی پردێ دروستکرایەوە، یەکەم کاروانی ئۆتۆمبێل بەسەر پردە تازەکەدا تێپەڕین و ڕێگەی کەرکوک هەولێر ئاسایی کرایەوە. تم انجاز المشروع ان شاء الله بطرق فنیە رائعە وتم اکمال الانهائیات ایضا. پردەکە لە ڕێی تیمێکی ئەندازەیەوە کاری نۆژەنکردنەوەی بۆ کراوە، بودجەی پرۆژەکەش لە سندوقی ئاوەدانکردنەوەی عێراق تەرخان کراوە. نۆژەنکردنەوەی ئەم پردە کارێکی پێویست بوو، چونکە پارێزگاکانی ناوەڕاست بە هەرێمی کوردستانەوە دەبەستێتەوە، تێکچوونی پردەکەش کاریگەری خراپی هەبوو بۆ جوڵەی بازرگانی لە ناوچەکە. ئیستاکە لەسەر ئەرکی سندوقی ئیعمار نۆژەن کراوەتەوە بە پارەی 692 ملیۆن، کاتەکەشی 240 ڕۆژە، تەبعەن ئەمە 217 مەتر توڵێتی، حەوت فەنایە، فەزای هەیە، یانی حەوت جۆینە، بەڕاستی لە کاتی خۆیە تەواو کرا و ئەم پرۆژەیە سەرەتایە بۆ پرۆژەکانی تر. ڕوخانی ئەم پردە بۆ ماوەی ساڵێک بە تەواوی ڕێگای نێوان کەرکوک هەولێری داخست، ماوەی دوو ساڵیشە لە ڕێگەی پردێکی کاتیەوە هاتوچۆی نێوان کەرکوک هەولێر دەکرێت، ئەمەش بارقورسییەکی زۆری بۆ شۆفێران و ناحیەی پردێش دروست کردبوو. بۆ ماوەی یەک ساڵ هاتوچوو بە هیچ شێوەیە لە شێوەکان نەما، یانی لە بەینی پارێزگای کەرکوک و هەولێر، دیارە خەڵک کە ئەم رێگایە نەما خەڵک هەڵەستا چیە کرد لە دەرەوەی شارۆچکەی پردێ و دەچووە قەزای دووبز، لە قەزای دووبزەوە دەچووە ناحیەی سەرگەڕان، لە ناحیەی سەرگەڕانەوە دەچوونە دیبەگە، لە دیبەگەوە بەرەو هەولێرە چوون، یانی بۆ ماوەی دوو سەعاتی دەخایاند دەبینی کەرکوک بۆ هەولێرە، بێجگە لەوەدا رێگاکە زۆر رێگایەکی خەراپ بوو، تێک چوو بوو، شکا بوو، خەڵک عەزیەتی زۆری ئەکێشا، بەڵام دیارە ئەوە بە ماوەیە کە دوای ساڵێ حکومەتی کەرکوک و بەغدا دەستیان پێکرد بە چاکردنی ئەم پردە، شوکر بۆ خوا پردەکە تەواو بوو ئیستا هاتوچو زۆر ئاساییە. ماوەی تەواوبوونی هەردوو بەری پردە ڕووخاوەکەی ناحیەی پردێ 240 ڕۆژ و تێچووەکەشی 692 ملیۆن دینار و درێژی هەر لایەکیشی 217 مەتر و لەسەر ئەرکی سندوقی دووبارە بنیادنانەوەی ناوچە زیانلێکەوتووەکانی کردەوە تیرۆرستییەکان دروستکرایەوە. دوای سێ ساڵ لە چاوەڕوانی، پردە ڕووخاوەکەی ناحیەی پردێ دروستکرایەوە و هاتوچۆش بەسەر پردەکەدا ئاسایی کرایەوە. لە ئێستادا چاوەڕوانەکان لە دروستکردنی پردێک گەورەترن و خەڵکی کەرکوک و ناوچە دابڕێنراوەکان چاوەڕوانی ئاساییکردنەوەی یەکجارەکی ناوچەکانیانن. کاروان محەمەد، کوردسات نیوز، ناحیەی پردێ لە سنووری پارێزگای کەرکوک.